بەناوی خوای بەخشندە و میهرەبان. بەڕێزان جەماوەری خۆشەویستی سۆران و دەوروبەری. ئێمە چاوەڕێی ئەوە بووین کە ئەم هەڵبژاردنە بێتە مایەی کۆکردنەوەی لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان لە دەوری پڕۆژەیەکی نیشتیمانی ڕاستەقینە و گۆڕانکاری لە سیستەمی سیاسی هەرێم و پێداچوونەوە بە هەڵەکانی 27 ساڵی ڕابردوو. بەڵام بەداخەوە لە دوای دەرکەوتنی ئەم ئەنجامە بەراییەکانی هەڵبژاردن بۆمان دەرکەوت کە دەستەڵاتدارانی هەرێم بە شێوەیەکی بەرنامە بۆ داڕێژراو بە هاوکاری دەستی دەرەکی بۆ بەرژەوەندی خۆیان هەڵبژاردنەکانیان ئاوەژوو کردەوە. بۆیە لە ئەنجامی هەستکردنمان بەرامبەر بە دەنگی خەڵک و ئەو ستەمەی لە ئەنجامە ڕاستەقینەکان کراوە، بۆیە ئێمە هەر چوار حیزب لە دەڤەری سۆران و دەوروبەری ئەم ئەنجامانە ڕەت دەکەینەوە و داوای هەژمارکردنەوەی دەنگەکان دەکەین بە دەست لە ژێر چاودێرییەکی بێلایەن. لایەنەکان، بزوتنەوەی گۆڕان مەکۆی سۆران، کۆمەڵی ئیسلامی کوردستان مەڵبەندی سۆران، یەکگرتووی ئیسلامی کوردستان مەڵبەندی سۆران، هاوپەیمانی بۆ دیموکراسی و دادپەروی لە سۆران.